سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان کۆبوونەوەی لەگەڵ وەزیری دەرەوەی ئێران هەڵوەشاندەوە. بەڵام بڕیار بوو ڕۆژی چوارشەمە هەردوو مەسرور بارزانی سەرۆکوەزیرانی هەرێم و ئەمیر عەبدوڵڵایان وەزیری دەرەوەی ئێران لە داڤۆس کۆبوونەوە. مەسرور بارزانی ڕەتی کردەوە بەشداری کۆبوونەوە کۆ بکات. ئەوەش وەک هەڵوێستێک دژی بردوومانەکەی ئێران بۆ سەر هەولێر. لە دوای ئەویش محەممەد شێع سۆدانی سەرۆکوەزیرانی عێراق بە هەمان شێوە کۆبوونەوەی لەگەڵ وەزیری دەرەوەی ئێران هەڵوەشاندووەتەوە. ئەمە لە کاتێکایە ئێران هێرشی کردووەتە سەر هەولێر و یانزە موشەکی ناوە بە هاوڵاتیانی سڤیلی ئەو شارەوە بە ناوی بوونی بنکە و بارەگای ئیسرائیل لە هەولێر. بەڵام دواتر دەرکەوت مناڵی یەک ساڵانی کوشت و هیچ بارەگایەکی ئیسرائیلی لە هەولێر بوونی نەبوو. قاسم عەرەجی بەرپرسی ئاسایشی نیشتیمانی عێراقیش سەردانی هەولێری کرد و چوونە شوێنی ڕووداوەکە. بینی ژن و مناڵی بازرگانێکی شاری هەولێر کراونەتە ئامانجوو. چوار کەس لە ئەندامانی خێزانەکەیان گیانی لادەستداوە و ژمارەیەکی تریشیان بریندار. ئامەش وای لە عێراق کرد ئیدانەی کارەکانی ئێران بکات بەرامبەر بە هەرێمی کوردستان.